ئەی سەرداری ئیسلامەکەم تۆ بۆ قیژە و هاواری سومەیە لە کاتی شەهید بوونا دەستت کرد بە گریان بۆ ئەحەد و ئەحەدی بیلال کە لە چلەی هاوین پشتیان دابوو بە بەردی ئاگرین دەستت کرد بە گریان بۆ ناڵەی خەبابیش لە ژێر ئەشکەنجەدا دەستت کرد بە گریان ئەی سۆمای چاوم ئەی هێزی دەروونم لە لاپەڕەی ژیاننامەکەتا کاتێک دەگەمە سەر باسی ئەشکەوتی ثەور منیش دەست دەکەم بە گریان کە دەبینم چەند شەو و ڕۆژە لە ئەشکەوتی تاریکای وەکو زیندان خواردنت نانە ڕەقەی چارۆگەکەی دەستی ئەسمایە ئاگام لێیە ئەڵێی ئەبوبەکر مەترسە ڕاستە دوو کەس لە ئەشکەوتێکان دڵنیابە سێهەمیان خوایە ئەی سۆمای چاوم ئەی هێزی دەروونم، خۆ کاتێک دەگەمە سەر باسی کێوی ئوحد جارێکی تر دەست دەکەمەوە بە گریان کە دەبینم ددانی پیرۆزت شکێنراوە، حەمزەی مامت جەرگ و دڵی دەرهێنراوە، موسعەبی برام شەهیدە و کفنیش بۆی نەماوە. ئەی سۆمای چاوم. ئەی هێزی دەروونم، خۆ کاتێک دەگەمە سەر باسی خەندەق جارێکی تر دەست دەکەمەوە بە گریان کە دەبینم سێ شەو و ڕۆژە نانت نەخواردووە و لە برسانا بەردت لەبەر پشتێنەکەت ناوە. ئەی سۆمای چاوم، ئەی هێزی دەروونم، تۆ کاتێک هەواڵی شەهیدبوونی زەید دەبیستی لە جەنگی موئتە، زۆر بە خێرایی دەچیت بۆ ماڵیان، هەر لە بەر دەرگاوە منداڵەکانی لە باوش دەگری و تێر تێر ماچیان دەکەیت و بە کوڵ بۆیان دەکەویتە گریان. ئەی سۆمای چاوم. ئەی هێزی دەروونم، خۆ کاتێک دەگەمە سەر باسی کۆچی دوایی تۆ، حەزەکەم تا هەتایە دەست کەم بە گریان، کە دەبینم لە تاو کۆچی دوایی تۆ، عەلی بوراوەتەوە، عوسمان وەک منداڵ بە ڕاست و چەپدا دێت و دەڕوا، عومەر وەکو دێوانە هاوارەکا کەس نەڵێ محەمەد مردووە، بیلال چیتر ناتوانێ بانگ بدا، فاتیمەی کچت بێ باوکە و بێ ناز کەوتووە. ئەی سۆمای چاوم. ئەی هێزی دەروونم، ئەی دوا ڕشتەی پێغەمبەرایەتی، ئەی هەوێنی مەردایەتی، سوڕەتی تەها شاهێدە کە تۆ بانگکراوی ئایەتی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.